پاکی خامه و کتاب و دفتر هر سه دخین سرسر پی خیر دبین زانستی روشتی جوان و باستی مامۆستای رابەرمان فەرمانی لەسەر سەرمان ئیتر دەبێ بەخوێنی نەهانی لەبن بێنی ما قوتابی ژیرین خاوەنی هوش و بیرین شاگردی ڕێڕووناکین وێنەی بەرزی و دڵپاکین خامە و کتێب و دەفتەر هەر سەی دەخەینە سەرسەر پێی فێر دەبین زانستی ڕەوشتی جوانی و ڕاستی مامۆستایە ڕابەرمان فەرمانی لەسەر سەرمان ئیتر دەبێ بخوێنین نەزانین لەبن بێنین